شعری ناتوانیت پێشکەشە بە هاوڕێی گیانبەختکردوو کاک سدیقی کەمانگەر. گەر پێت وایە بەلەد بوونم بە دانانی تەونی بۆسە و پلان بۆ نەخشەی تیاچوونم، ژەنگە باڵای بەژنی سوورم لە ناو قەددا دەبڕیتەوە، لافاوێکی لاپۆرەی هەڵکردنی چنگی مەرگە بێسەروشوێن، مێژووی گەشتی خۆشەویستی بۆ ئینسان دەسڕیتەوە. هەرزە مەبە، چۆوە ناو کێلانەکەی ژێر عەباکەت. بەر لە تۆ زۆر دەمامکی ئەهریمەنان لە پشتەوە هەڵیان کێشایە خەنجەر و بەو نیازەی لە پاڵ لوورەی گێژەنی گەرووی زریانە شەقار شەقار جەستەی ئەسپی یاخیبوونم کە سیرەبووی زام و خوێن کەن بارگەی کارم بۆ جڵەوی ئاوەدانی و عەشقی سوورم لەگەڵ ئامانجی ئینسانا بەجارێ بێسەروشوێن کەم. هەرزە مەبە چۆ ناو کێلانەکەی ژێر عەباکەت بەر لە تۆ زۆر سکڵی ڕقی داخەوەبووی ئەو دۆزەخەی دەرگاکانی ئاوەڵەیە، ئەو دۆزەخەی کە ڕۆژانە مەرگ تێیدا گەڵای دارە بۆ ئینسان لە هەژمار نایە، وەک تارمایی ناو تاریکی هاتنە بۆسە لە هەڵوێستم چنگیان تیژ کرد دانیان کرۆشت لە کارگەریم. گۆرەپان و شوێنەواری کاری منیان تەڵخ و پیس کرد، بەو نیازەی چۆک دابدەم، مل کەچ بکەم، ترسنۆک بم، جەستەیەک بم، بێ ورە بم، هەر کە هاواری مەرگیان کرد، وەکو خۆیان لەسەر چۆک بم. نا ئەم جارەش هەرزە مەبە. ئەو خەنجەرەی لە پشتەوە تۆ بۆ منت هەڵگرتووە، ئەو دۆزەخەی گوایە هەقە تۆ بۆ منت هەڵکردووە، ئەوە سەرابی بیابانە لە نێو ئەفسانەی وەهمەوە بەرەو کۆتایی خۆت بە. بەیتی خورافەی داستانە لە تولەڕێی تاوانەوە بەرەو زیندان و کۆدەت بە هەرزە ئیتر چۆن دەتوانی پێداگری و سەرت بادەی لە ئاست زەبری وەرچەرخان و شارستانیەتی مێژوودا؟ چۆن دەتوانی ئارام بگری و ئاگر ڕادەی لە ناو دنیای کارگەریەتی کارگەرانی گڕگرتوودا؟ چۆ ناو کێلانەکەی ژێر عەباکەت، من ئینسانم، من سەرچاوەی ئاوەدانی و سەرهەڵدانی وزەونانم، چۆن دەتوانی لەتم بکەیت؟ شەنگە باڵای بەژنی سوورم لە ناو قەددا ببڕیتەوە، لافاوێک بیت ئاسەوارم، ئامانجم، بەرهەمم، کارم، لە ناو دڵی تازەگەری ئەم کەونەدا بسڕیتەوە. هەرزە مەبە چۆ ناو کێلانەکەی ژێر عەباکەت.